لە بەرنامەی ڕۆژێکی نوێ و بەتایبەتی لە بڕگەی شێفمان ئەمڕۆش ئەم بەیانییە لەگەڵتانین بۆ خستنەڕووی چەند خواردنێک، یەک خواردن نا ئێمە چەند خواردنێک بە پێداویستی و کەرەسەی زۆر سادە. پێم وابێت خواردنی ئەمڕۆمان ئەوەی کە من ئاگدارم لەگەڵ شێف شکار ئەحمەد خواردنی بەیانییە. تر ئەو کەلوپەل و کەرەسانی کە پێویستێتی بۆ خواردنی بەیانی لەگەڵ خۆیان هێناوێتی، خۆی کەرەسەکانی هێناوە و دواتر باسیەکەین. بەڵام با جارە سڵاوێکی لێ بکەم شکار سڵاو لێ بێم کاتت سڵاو باش. کاک گاری چۆنی؟ باشی تۆ؟ باشی زۆر سپاس. چیت کردوە ئەمڕۆ تۆ نانی بەیانی ئامادەکەی؟ بەڵێ مێ نانی بەیانیەکی باش ئامادەکەین و بە شاهانە. بەڵێ باشە. بە ئاسانی عادەتەن ئەو شتانەی کە ئەچنە سەر تەلەفزیۆن و social media خەڵک ئەیانبینێ وازانن زۆر زۆر قورسە و یانی خەڵک کە ئەچێتە ئەیکاتە سەر social media شتێکی قورس دانێ ئەها. ئێمە هەوڵین لێرە هەموو شتە ئاسانەکان دروست کەین بە دەردی خۆتێ بە کەرەستەی سادە بۆی هەموو کەس بتوانێت دوای ئێمە دووبارەی کات و ئیسفادەی لێ بکا. ئێستە من هێلکە ئەبینم، تەماتە ئەبینم، خەیار ئەبینم، لیمۆ ئەبینم، پیازی سوور ئەبینم، باینجان ئەبینم، چەوەندەر ئەبینم، پەتاتە ئەبینم، دوو جۆر سەموون ئەبینم، سیر ئەبینم، زەیتوون، پەنیری چێدەرە وانیە؟ ئەمە نا ئەمە باشە گۆشتی قەلە پێڵێن گۆشتی قەلە؟ بەڵێ. ئەها. ئەمە گۆشتی قەلە بەم جۆرە ئەوە دواتر پێمان بێت بۆ ژێر سەمونەکەتە یان بۆ نا نا ئەوەی کەم بەسەر شتێکی ترە شیرمان هەیە ڕاشی هەنگوین ماست زەیتی زەیتون و تر خوێ پێما بە هیچ شتێکی ترمان نەیە بیبەری ڕەشیش ها بیبەری ڕەشیش بیبەری ڕەش ئەوەی هاڕاو با بڵێ بەڵێ ئێستا چیەکەی توانین لەگەڵ ئیشەکە و قسەکانیشمان کەین ئێستا چەوەنەرمان پێویستە باشە. ئەمانەیە حومسێکی جیاواز دروست کەین عادەتەن حومسی خۆمان هەر بە نۆکە و بە باشە. بەو شێوەیە حومسێکی جیاواز دروست ئەکەین ئەمە چەنەوەرمان هەیە بەس ئەبێ سەرەتا بکوڵێنین وانیە؟ بەڵێ تۆزێ کوڵێنین پاکی ناکەی بە قە هینی دەرەوەی بەس شتومانەتەوە ئەمانە ئا ئەمە جوان حازر کراوە. دوایش هەر پاکیەکەین کە باشە. کوڵانمان ئێستا ئەمە یکەمە ناو ئەمە ئاوی گەرمی بۆ تۆ وەم بچۆ حازر بخەرە کردووە. ناوی ئاوی گەرمی بۆ ئامادە کردبوو پێشتر لەسەر تەباخەکەیە واتە ئاوی بۆ کوڵانبوو تاوەکو چەوەنەرەکەی تێ بکا و بتوانی ئەو پێستەی دەرەوەی لێ بکەینەوە بۆ حمسەکەی کەوتێت بەڵێ چیتر ئەمە سەرەتا بۆ چەنەوەرەکە ئەمە باشە. کردمانە ناو هینەکەوە دوایی چۆنڵی پەتاتە دروستەکەین ئەین لە ڕنە پەتاتەکە باشە. بۆ لەگەڵ نانی بەیانیانە عادەتەن پەتاتە زۆر زۆر خۆشە بە فنگری خۆشە بۆ بەڵێ ئێمە ئەمە ئەین لە ڕنە. ئەم ڕنەیە بە کەڵکی تۆیەت؟ ئا دەست خۆش ئەمە زۆر باشە. بە دوای وایە گەڕای؟ بەڵێ. مەبەستمانە لە پرۆگرامی ڕۆژێکی نوێ و لە بڕگەی شێفەوە خانمانی ئێمە پیاوانی ئێمەش نەک تەنها خانمان چونکە ئێستا پیاوانیش خواردن ئامادە ئەکەن فێری هەنگاوەکانی دروستکردنی خواردن بن جا بۆ پیاوان ئەمانە زۆر زۆر باشە گەر بەیانیان پێش ژنەکەی هەستێت خێرا هەندێک شتی ئاوا بۆ ئامادە کا و سینێکی بۆ بڕازێنێتەوە surprise ە وایە لە فیلمەکانا بینیومانە ئەوەی ناو فیلمە ئەوەی کە بینی ناو فیلم لە لای خۆمان شتانە هەر نابێ کەمترە بەڵام تۆ توانی بۆیە لەنێو فیلمدا بۆی کە تۆ چاوی لێ بکەیت بەڵام برادەرەکان تەکلیفم لێکەن کاکە شتێکمان پێ بڵێ بۆ برادەرەکانم نەک بۆ ماڵەوەیان. ئا بۆ خۆ یانی بۆی ئەوان surprise یان بۆ بکەن. ئارە وەڵا. ئێ پەتاتەکە لە ڕنە. ئەمە بەس بادەمان تێک نەچێت چەنەوەرەکە پەیوەندی بەمەیانەوە نییە. پەیوەندی ئەوە بەوەوە شتێکی نییە. ترە. okay. ئەم یانی شتەکان پەتاتەیە هەموو بۆ ئەوەی کەرەسەکان ئا ئامادە ئەکەیت. ئا ئەم پەتاتەیە بۆیە سەیکەین لەبەرئەوەی چەنەوەرەکە تۆزێک کاتی هەیە تاقڵێ باشە. لەبەرئەوەی تاخیر نەبین شتەکانی تر وردە وردە حازر ئەکەین. زۆر باشە. ئەمە پەتاتەکەمانە. تر بە پێی ویستی خۆ یعنی تۆ چەندێکە پێویستە بۆ چەند کەسەی خۆی سێمە دوو نەفەرین سێ پەتاتمان هەیە باش سێ پەتاتەکە کیفایەتەمە لەگەڵ ئەمە وتت چی بۆ چیدانی چیلیەکەی ئەمە ئێستا سەرەتا سووریەکەمەوە سووریەکەیتەوە باشە سووریەکەمەوە کە تۆزە سوور بوو ڕەنگەکەی گۆڕا هێلکەی تێیەکەم. باشە هێلکەشمان هەیە باشە. شتێکی زۆر خۆش و جیاوازە ئەسکی تر لەگەڵ ئەمەیە خۆی عادەتەن پەتاتە و هێلکەیە بەیەکەوە خوێ بەس تۆ توانی بۆ منە حەز لە قیمە بێ لەگەڵ یا تێکەڵیکی بیخۆی یان کاتە خواردنێکی جیاوازە بۆ خۆی بەڵێ بەڵێ پەتاتە لە ڕنە بە تۆزە سووری کەرەوە هێلکەی تێ بکە توانی وەکو خۆشتەڵی قیمەشی تیا بێت قیمەی بە تیا خواردنێکی کەیت و جیاواز بەیانیان بینیومانە مێزێکی شاهانە تۆ ڕازی بەڵێ بەڵێ سینیەکی شاهانە ئەتوانین وەکو خواردنێکی جیا دابنێین زۆر باش ئێ بۆ حمسەکە چی و چی تری تێەکەی حمسەکە ئێستا هینمان هەیە چاوەندەرەکەمان هەیە. باشە باشە شتیکەی بۆ ئامادەکەی تا چەوەنەرە کاکۆڵە چی بۆ بەڵێ بەڵێ بەدڵنیایەوە حمسەکە هینی پێویستە ئەو جیازەی پێویستە بیبینین. باشە کەواتە خواردنی ئەمڕۆمان تا شێف شکار سەرقاڵی ئامادەکردنی ئەو بابەتە بێت ئەو ئامێری کە پێویستەکات بیهاڕێت ئیتر نازانم خۆی چی لەکە بەڵێ خواردنی ئەمڕۆمان نانی بەیانی شاهانەیە جا قسەیەکیش هەیە ئەڵێ با نانی بەیانیت وەکو پاشا بێ با پاشا بێ نیوەڕوان پێما بێ ئەڵێ وەکو بەخوا گەدا بێ شتێکی وایە ئێواران وەکو هەژار بێ هەنوکو بۆ ئەڵێ هەنی من لە ڕووی تەندروستیەوە زۆر باسەکرێت ئەڵێ نانی بەیانی زۆر زۆر پێویستە بۆ هەموو کەسێک بیخوا ئەو کەسانی یانەوە کێشی لەشیان داگرن دەبێ نانی بەیانی لەبیر نەکەن چونکە تۆ بۆ ماوەی دوانزە سەعات ئەگەر وای دابنێن لە سەعات شەشی ئێوارەوە بۆ شەشی بەیانی تۆ هیچت نەخواردووە مەعیدە و جەستە و خوێنت پێویستی بە وزەیە لەبەرەوە لە خواردن دەستەکەوێت خواردنی بەیانی هۆکارێک نییە بۆ قەڵەوبوون ئەگەر لەسەری دانەنیشی. ڕاستە تەسەورەکەم یەک تۆز چکە من لە دەرەوەم لە ناو ڕێستۆرانتەکان باشە تۆزێ خەڵک حەزی لە نانی بەیانی کردووە گرنگی پێ جاران وان نەبوو بەڕاستی ئێستا زۆر شوێنی کللتوریش کراوەتەوە ینی تەنها بۆ نانی بەیانی وایە بەڵێ بەڵێ باشە لەبەرئەوەش لە ڕوانگەی گرنگی نانی بەیانی ئەمڕۆ شێف شکار بە سوپاسەوە بەشێکی بەرنامەکەی تەرخان بەرنامەیەکی بەرنامەیە دیارە بەرنامە بین تا شتمان زۆرە وانی هەموو بۆ نانی بەیانی ئەمە خیاری بۆ جنین ئەمە سەرەتا ئەمە خیارەکە بۆ هینەکە نییە وەکو وتم بۆ حمسەکە نییە حمسەکەمانێت تۆزێ زیاتر بکڵێت ئەو کاتە لەبەرەوەی تێکەڵ نەبێت شتەکە ئێسەمە زەڵاتەیەکەکەین بەس لەسەر تۆستێک باشە شتێکی زۆر زۆر خۆشە لەگەڵ بەیانیان بە تایبەتی ئەو کەسانی کە ئێسەم خواردنانی ئێمە نانی کەمتر لەگەڵایە کە لەگەڵ یایشایەتی بە شێوازێکی تر پێویست ناکاتەوە هەر بڵێ پاروە خۆم پاروە خۆم زەڵاتشی لەگەڵ بەڵێ زەڵاتی لەگەڵی بەسە تا توانی ئەبێ ئەم کەرسانی کەیکینە زەڵاتەکەەوە ورد بێ باش زەڵاتەکە چی چی بۆ بەکارێنی؟ زەڵاتەکە خیاری بۆ بەکارێنم تەماتە تەماتە هەمووی ورد زۆر ورد بێت پیازی سووریش پیازی سووریشی تێەکەین و لەگەڵ زەیتون و لە هەم دوایش سەمونەمان هەیە هەر سەمونێک بێ ئەبێت باشە خواستی خۆ ئەی بڕین تۆزێک تۆستێکەین کە تۆستمان کرد دایانین و زەڵاتەکەکەین لەسەری زۆر شتێکی خۆش دەرەچێ یعنی بە تایبەتی بۆ بەیانیان زۆر خۆشە من خۆم زۆربەی کاتەوە تاقیەکەمەوە شتێکی ئاسانە و هەم بەیانیان بم هەشتێکی سەوزا خواردنێکی زۆر تەندروستە و دووش کالۆری کەمە کەسێک کە گەر بێوێت diet بکا و ڕێجیم بکا توانی خۆی سەبانە سوود لەمانەوە سەمونەکە توانی سەمونی سەمونەکە تۆ پارچێکی لێ بخۆی نا هەرەوەش ناتوانین سەمونی جۆ بێنی بێگومان سەمونی diet بێنی بەس لە کۆتایە شتێکی زۆر خۆش دەرەچێ بە تایبەتی بەڕای خۆمم زەڵاتەیە زۆر زۆر تایبەتە باش ئەوە خۆم زۆر حەزم لێ ئەوە خیارەکەمان بۆ جنی تا ورد بێت وەکوتم باشترە جا خۆت لە ڕنەی بێ نابێ بۆ نابێ زۆر ترێمە ڕاتین باش ئاوای لێکن بۆی بە خێرایی بتوانین هەنگاوەکان بە خێراییش بۆ بینەرانمان بخەینە ڕوو ئێستا ئەمە خیارەکەمان کرد باشە دوایی زەیتونی هەر بە هەمان شێوە بۆ ورد دەکەین و تێیەکەین. باشە هاوکاران هیچ شتێک پێشی کامێرەکەی نەگرتەوە بێم بتوانم لای بەم یان شتێک بتوانین دەست و باش ئێ بۆی بینەران هەنگاو بە هەنگاو ببینن ئەم زەڵاتەی کە دروستەکرێت زەڵاتێکی تایبەتە بۆ بەیانیان وەکو شێفشکار بە ئاماژەی پێکرد خەیاری تایە زەیتونەکەی بۆ جنی بەم جۆرە دواتر وابزانم پیاز و تەماتەشی تێکەڵەکە. خۆت بەستە لە ناو قاپانە دایبنی یان لە ناو قاپێکی گەورەتر؟ وەڵی قاپێکی گەورەتر هەبێ زۆر باشترە. لە ناو ئەمەیا داینێن چییە؟ ئەمەوێ قاپێکی گەورەی قوڵ بێ بۆی قوڵ بێت؟ تێکی بەم تیا ئەگەر باش. هەبێت ئەگەر نیشە مشکلە نییە. پێم وابێ لەبەردەستمانا نییە لەم لەم چرکە ساتەیە لەبەردەستمانا نییە. نا. ئێستا تەماتەکەیش چەند قاژێکی ئەکەی ئاوا بەم شێوەیە. باشە. دووبارە سڵایسێکی تۆ بۆ ئەوەی زۆر ورد دەرچێ بەم شێوەیە خیارەکەی تۆزێ بێ زیاتر بێ خۆشترە وەکو تۆ وتێ ئاماژۆ پیابی شی لە ڕنە هەرە بێ ئەمی شی لێ ڕنە وایە قاپە قوڵەکەمان بۆ بێنن ئەمان پێویستمان لای خراپ نییە گەر بۆمان بێن هاوکاران بتوانین قاپی قوڵمان بۆ بێنن بۆی بتوانین زەڵاتەکەی تێ بکەین بۆی بتوانین تایە تێکی بین وانە ئێستا یەک دوو شتی تریشی تایە بەکارێنین باشە با پیازەکەش ئامادەکەین تا. شێف زۆر ماشەڵا بە جوانی ئەم چەقۆ شتە ئاگریت و لێزانینی خۆی وێ ئەمەش وایە تاوان جا تۆ یەک شتم بە لاوە گرنگە چەقۆکە نابی بۆ ئەو سەر یعنی سێمە کە لەتێ لەتێکەین ئەمە لەتە بێ سە پێما بێ و بەیەکەوە وانە یەکەوە بەیەکەوە ئەمە ئیش هەموو کارەکان ئێستا ئەزمون ئەزمونە ڕاستە خەڵک لە نانی بەیانی تۆ بۆ خۆت کە لە ڕێستۆرانت لە دەرەوە کارەکەی خەڵک لە نانی بەیانی خواستی زیاتر لەسەر چ جۆرە خواردنێکە بۆ نمونە هەیە بەس تەنها ئارەزووی لەوەیە هێلکە و ڕۆنێ بخوا هەیە ئارەزووی لەوەیە تەنها ماست و بەرهەمە شیری و سپییەکان بخوا. ئێستا ڕێک خەڵکەکە خواستی لەسەرەوەیە. لەسەر کامە یانی تێکەڵاو بوون لە هەمووی؟ ئێستا تۆ چۆن ئەڵێی زیاتر خەڵک حەزی لە دەرەوە باشە ئەوە نیم بزانم لە ڕێستۆرانتەکانە قەیماخ ماست چۆن قەیماخ و ماست و هەنگوین و گوێز و ئەم شتانە زۆر زۆر گرنگ لە هەموو یەکی پاروێ بخۆی خۆشە ڕێگوایە ئێستا دەکەم خەڵک بە هەموو شوێ بە عام لە سوورکردنەوە شتی سوورکردنەوە دوور کەوتۆتەوە باش ئەمە بەم جۆرە کە بینیتان زەڵاتەکە هەرم سیانێ وانە هیچ تێی بەسەر هەرم چوارێ چوار دانە بەڵێ بەڵێ با قاپە گەورەکەمان بۆ خیاری جنی پیاز پیازی سوور تەماتە لەگەڵ زەیتون بەم جۆرە هەر چوار بابەتەکەی هاڕی و خستیە نێو ئەم دەفرەوە دیاتر دەفرێکی گەورەتر هێنین تێکین بۆی تێکەڵی کا و پێم وابێت هیچ ئاڵەت و شتێکی بەسەراکەی شێفە مەدوای بەڵێ یەک تۆز ئاڵەتی ڕەشی بەسەراکە بەم جۆرە دانێن ئەمە دانین تا دەچینە لای بابەتێکی تر بزانین شێف چی ترمان بۆ ئاماداکا. بیرتان ئەخەمەوە نانی بەیانی ئامادەکەین ئەوەی کە ئەمڕۆ لە لای منەوە هێلکە هەیە، تەماتە، خەیار، لیمۆ، پیازی سوور، باینجان، چەوەنەر، سیر، زەیتوون، ڕانی قەل بەڵام بە شێوەی bacon bacon باشە، شیر، ڕاشی، هەنگوین، ماست، زەیتوون و ئاڵەتی ڕەش و پێم وابێ تەواو. ئا هەرم ئێستا ئەمە لیمۆی بەسەراکەی؟ لیمۆی بەسەراکەم بەس زۆر نا هەرەونە تۆزێ تامێ بگرێ تامێ بگرێ و من تەواو. هەستەکەم ئەمە زۆر زۆر خۆش بێت ئێ و لەگەڵ ئەوەیە کەمێک تۆزە خوێ خوێ. وایەک تۆز بیبەری ڕەش. ئێ ئەمە خێنە لاوە. ئەمە خێنە لاوە تا قاپەکەیت ئەمە کە قاپەکە هاوتێکمان نا پێتان ئەڵێین کە زەڵاتەکەمان ئەمەیە دواتر هەمووی دانین پێتان ئەڵێین چی بکەین و چی ناکەین. ئێستا یەک شتی ترمان ماوە باشە ئەویش هینە باینجانەکەیە بۆ هینمان هەیە بۆ حمسەکەمان هەیە باشە لەگەڵ حمسەش هەر بوو چەوەندەرەکە بەڵێ باشە وەکوت ئەمەش هەر شتێکی جیاواز و تا ئێستا ئەمە چی ئەمە ئێستا من بەس ئەیپیشێنم لە ناو تاوەیەک. واتە لەسەر تاوەیەک گەرمێکەی تۆزێک و بپیشێت و. بەس بەڵێ بەس بۆ ئەوەی بپیشێت تاکو ناوەکەی. یەک شتم پێ بڵێ بۆ حمس پێم وابێ زۆر جار تێکەڵەکەی لێ ئەکەن تۆ لێ ئەکەیتەوە یا. بەڵێ بەڵێ ئەوە سم نەمێ بپیشێت. بۆی تێکەڵەکەی لێ بکەیتەوە. بەڵێ بەڵێ ڕێک وایە ئەوە چەنۆرەکەیشمان. تەقریبەن خەریکە. ئا هەرەونەیەک تۆز نەرم بێتەوە چونکە ئێمە این لە عەسارە زۆر مشکلەی نییە. زۆر باش زۆری پێچی ئەمەی باینجانەکە؟ نا هەر تۆزێ هەواشی هەیە کەشەکە ئەگەر تۆزێک پێی بچێت ڕەنگە خەتاکە خەتای ئێمە نەبێ پەتاتەکەی لە ڕنەیاوە ئەگەر بیبینن بەم جۆرە پەتاتەکەی لە ڕنەیاوە دواتر هێلکەی بەسەراکە. دواتر سوورێکەمەوە ئێستا بۆ بۆ نەیکەینەوە تاخ ئەوەش پێگا. وەڵای وتم با هەمی بەکو یەک تەواو بێ بەس ئەمە یەک مشکلێتیش هەیە باش پەتاتە تۆزێ ئاوایەتەوە ئاگادار بن ئەبێ ئاوەکەی جوان جوان بگرن باشە ئینجا هینەکە بکەن بیکەن ناو تاوەکە و بۆ سوورکردنەوە. تۆ گۆرانی مامۆستا حەسەن زیرەکە گوێ لێ بووە لۆرکێ و لۆرکێ و لۆرکێ و لۆرکێ گوێ لێ بووە؟ ئەی چۆن مامۆستا جا حەسەن گۆرانی گوێ زیرەک لێ بێت لە چاخانەیەکی کوردەوارییە یەکسەر ئارەزووت بۆ خواردنی لۆرکە ڕوا وایە؟ ئەی تەبعەن. جا هەندێک بەیانیان لۆرک و قەیماغ و پەنیر و باب کۆمەڵە بابەتی زۆر کوردەواری هەیە وایە؟ بەڵێ بەڵێ ئێستا زۆربەی ئەمانەو نەهێناوەتەوە بەس وت وەکو وتمان بەڵێنە چونکە چەند بەرنامەیەکی ترەکەین لەسەر نانی بەیانی شت زۆرە بۆ نانی بەیانی دایبنین وایە؟ بەڵێ نانی بەیانی زۆر گرنگە ئێمەش بەیانێ نان هینەکەمان بەرنامەکەمان ئەبەو شێوەیە دوو دەفریان هێناوە هەردووکی باشە هەردووکی هێنم بۆت بۆی بتوانین زەڵاتەکەی تێبکەین و من زەڵاتەکە بخەمە ناو کامیانەوە بۆ کەمامێنەوە زەڵاتەکەم بخەرنەوە ئەویانەوە باش. تۆ خەریکی ئەوەیت خۆت بە سیر خەریکی سیریت نازانم بۆ چیشتە سیرەکە من جارێکی تر دووبارەی ئەکەمەوە تەماتە پیازی سوور زەیتون لەگەڵ خەیار تۆزە خوێ لەگەڵ یەک تۆز ئاڵەتی ڕەشی تێکەڵ کردو بەم جۆرە کە ئەیبینن پێویستی بە تێکەڵ کردنە جا با من کەوچکێکیش بێنم ئەمە کەوچکە کوچکتاڵێ باشە شێف لەگەڵ قسەکانتا بەڵێ باسێکی ئەوەشم بۆ بکە هەندێک جار سوپ یعنی لە هەموو پێش خواردنێک هەیە یعنی بەیانیان سوپە خورێ بەدڵنیایەوە چۆن سوپ ناخورێ بەیانیان هەموو شتێ خۆشە هەموو شتێ باشە بەڕای من هەموو شتێ گەرمە کوتاومان هەیە لە کوردەواریە و پەڵپینە بەس بامانە زیاتر پەڵپینە بۆ بەیانیان نییە پێم وابێ گەنمە کوتاوە خورێ بەیانیان نیسکە خورێ نیسکە خواردنێکی زۆر سەری هەرە من دەستم کرد بە تێکانی ئەمە تەواوە ئای بینی وەڵام سێرمە گوتم زان تەواو ئەوە بۆی ئاوای تۆز بەرزێکە بە هاوکاران توان پیشانی بن ئەمە زەڵاتەکەیە کە کاگاری ئەوە گەر بۆ منە تا وردتر بێت هەر باشترە بێگومان ئەمە زەڵاتەکە ئامادەیە ئێستا بەڵێ باشە ئەزەگەی بە کەرەستەیەکی تری زەڵاتەکە ئاخیر دانێ مادەم زەڵاتەکە حازرە و تریشیان حازر هاوکارانم ئاماژەشی پێکەن دەڵێن کاتتان بەرەو کەمبوونەوە ڕا با فریا بکەین شتەکانیان بۆ وەڵای شتەکان تۆزێ زوو تەواو بێ بەس وەکو وتم ئامادەکردنەکەی و تۆزێ جانەوەرەکەشمان پێشتر کوڵاندبوو بەس هەر تۆزێکی ماوە بۆ ئەوەی زیاتر هین بێت. ئەمە زەڵاتەکاکی بەسەر ئەمەیە وتت؟ بەڵێ بەس سەرەتا یەک تۆز تۆستێکین. باش تۆستێکین واتە ئەیخەیتەوە فڕن؟ نا بەس ئەیبرژێنم. بەس ئەیبرژێنی لەسەر تاوەیەک ئەکرێ. باش هەر بەم شێوەیەک تۆست تۆستێک. ئەی باش ئەگەر خۆی هەرینی تۆستەکە بێ نابێ؟ ئەوە ئەوەش دووبارە تۆستەکەینەوە. دووبارەش تۆستێکاتەوە باش واتە مەبەستێتی دووبارە تۆستی کاتەوە بۆی تەسەوڕەکەم بتەوێ تۆزێک مەیلە و پسکیتیش بێ وانیە؟ خۆی ڕەنگەکەی عادەتەن ڕەنگ زۆر گرینگە بگۆڕێ لە خواردنەکانا. حاڵەتی ڕەش و زەیتی زەیتونە بەسەرا کرد؟ بەڵێ بەڵێ باشە بەس زەیتی زەیتون ئەوە تۆزێ تێکین بۆی تۆزێ تۆست بێت و ئێمە تۆزێ بچووکە باش کەشەکەی تۆزێ هەوایە مشکلی تەباخەکان لەوانەیە ئەوە بێت زیاتر تاخیری کردین. ناکرێ باینجانەکە پاک بکەین؟ وەڵایی باینجانەکەی تۆزێ تۆستی ماوە. تۆستی ماوە باشە. وەکو بینیتان خۆشەویستان بەم جۆرە خۆی سەمونی هێناوە سەمون بەڵام لەت لەتی کردووە پارچە پارچە بەم جۆرە زەیتی زەیتونی کرد بەسەرا لەگەڵ یەک تۆز ئاڵەتی ڕەشە ئەما خاتە نێو تاوە لە نێو تاوەکەیە دائەنێت تا ئەوکو یەک تۆز ڕەقە بێت مەیلە و پسکیتیە بێت دواتر پێمە بە زەڵاتەکە بەسەرمەیە و ڕەنگە تامێکی زۆر خۆشیش بات ئەمە بۆ بەیانیان تۆتوانی پارچەی دوان لەمە بخۆی بە تایبەتی لە لە ڕیستۆرانتە پێنج ئەستێرەیەکاندا ئەوانەی کە بۆفێن، کراوەن، واتە تۆ دەتوانی بە دڵی خۆش تێکەڵگری، ئەمانە زۆر جار بەرچاوت ئەکەوێت، هەندێک شت بەرچاوەکەوێت و دەتوانی یەکی پارچەیەک، بێگومان ئەوەش ئەتێکێتی تایبەت بە خۆی هەیە، بزانیت هەرێکی و چ پارچەیەک دەهێنی دەیخۆیت گرنگە. ئێ شێف خەریکی چیت ئێستا؟ وەڵای لەبەر کاتی بەرنامەکە تاوەکەم لابرد خستمە سەر ئاگرەکە. ئاگرەکەی. بەڵێ. باشە نابوو بە ئاو خۆزگە بمانزانی هەر زووتر ئەو ئاگری خەڵوزەمان نەکردەوە مان خستە ناوی یەکسەرە پیشا وانیە؟ وایە بەس هەر ئەمەش هەر باشە هەر فەرقێکی ئەوتۆی نییە ئێستا تاوەکەم گەرم کرد بۆ سەمونی زەڵاتەکە باشە بیێنم سەمونەکان سەمونەکە بێنە ئەمە سەمونەکان تۆ بەم جۆرە سەمونەکان تۆست دەکاتەوە لە نێو تاوەیەکدا کە گەرمێکە لێ گەڕێن تا بۆ خۆی تۆزێک مەیلە و پسکی تێبێت باینجانەکەش لەسەر ئاگر دایناوە بۆی پێستەکەی لێ بکاتەوە بۆ حمسەکە لەگەڵ چەوەنەرەکەیا دواتر لە عساران دەبێت بین ببێ بە هینێک حمسێکی تەواو شل نازم جارە بۆچیش بەکارینە بەڵام ئەو هەنگاوانی کە ئەوەی ڵێت من دووبارە یەکەم بەدوای شێفدا و باسیان دەکەم باشە. بەڵێ. ئێستا لەمانە گەڕێین؟ ئێستا لەمانە گەڕێین یەخ کۆتا خواردنمان ماوە. باشە. کۆتا خواردنمان ماوە ئەویش باشە. هەر عینەن شت گوتمان برێکفەستێکی ترەرانێکی بەیانی ترە ئەویش هەر وتم زۆر ئاسانە. باشە. یانی هەر ئەتوانی بۆ منە لە ماڵەوە عادەتەن ئەم سەمونە تۆستانە هەر هەیە. تۆ باینجانەکە و لابرد پێویستمان نەما چونکە باینجانەکەمان لەوێ بەڵێ. داناوە باشە بۆ باینجان عادەتەنیش لە ژەمەکانی ترا بە شلەو شتە خورێ بەڵام لە زەڵاتەیە تۆ توانی بەڵێ بەڵێ بابە غەنوج و کۆمەڵێک بابەتێک بەڵێ بەڵێ وایە چۆن ئەمەمان هەیە باشە باشە سەمونی تۆست سەمونی تۆستمان هەیە باشە بۆی بیکەین بە شتێکی خۆش لە ماڵ و عادەتم بەیانیان هەڵەسی نازانی چی بکەی باشە ئەتوانین قاپێکی ئاوا بەکاربێنی باشە پێویستمان بە دوو هێلکەیە تێکین قاپەکە ئاوا پان بێ باشترە بۆ ئەوەی جوان هەمووی بەشەکانی بگرێتەوە دوو هێلکە بەڵێ دوو هێلکە یەک تۆز خوێ یەک تۆز ئاوەتی ڕەش باشە زەیتی زەیتون زەیتی زەیتون دوایی شیر شیر بەڵێ اینجا سێ ئێمە تێکین باشە هێلکە هێلکە تۆزێک زەیتی زەیتون خوێ حاڵەتی ڕەش شیر ئەم سیانەمان شێفشکار تێکەڵی کرد تێکین بۆی زەردێنەکە لەگەڵ سپێنەکە تێکەڵ بێت و لەگەڵ زەیتی زەیتونەکە و خوێ و ئاڵەتەکە بە تەواتی تێکەڵ بوو ئێ ئەمە چی لێکی شێف خێتە تاوەیەکەوە ناوەڵا ناوەڵا ئێ جا ئەیهێنی لێرە بەم جۆرە ئەگەر بیبینن حازرە هێلکەکە لەگەڵ شیر لەگەڵ زەیتی زەیتون لەگەڵ خوێ لەگەڵ ئاڵات تێکەڵمان کرد و بەم جۆرە دایناوە حازر بزانین ئەگەین بە چی ئینجا تۆستەکانی تێکە ناوی بەڵێ تۆستەکانی تێکەین هەر بەو شێوەیە ئاوا تاکو خۆی جوان هەموو یەگرێ تۆستەکە تێکەڵەکە بە هێلکە و شیر و هێلکە و شیر و زەیتی زەیتون و ئاڵەتی ڕەشەکە بەم جۆرە تێکەڵیەکە هەستەکە ئەمە ئەم سەمونەی سە سوورکەی تۆ زۆر خۆشە زۆر خۆشە وای لێکی تۆش تەبان سوورێکەمەوە ئەمە بەس بە زۆر تیان نەخوسێت چکە دوای بۆ دەر بۆ ناو تاوەکەش ئزعاجە بێت و نەرمە بێت دەرنایەت ئەمی بێتەوە بە هەویر بەم شێوەیە زۆر باشە هەر ئەو نە چواردەوری بگرێتەوە ئەمەش جامێکی تر ئیتر بە پێویستی خۆ چەند نەفەری ئەو نە ئەوە نەدانە بکە باشە با من تۆزێک کارێ بکەم بینەرانمان بیبینن ئەمە کاگاری وەکو وتم تۆستەکەمان کردە ناو هێلکە زەیتی زەیتون شیر خوێ و بیبەری ڕەش ئەمە لەناو تاوەکەمان هێنا ئێستەمە حازر لەناو تاوەیەکە بەس سوورەکەیت و ئەی خۆی شتێکی زۆر زۆر ئاسان و بەسیتە ئێستا تاوەکەی بۆ حازرەکەی یان نا ئێستا تاوەکەی بۆ حازرەکەم من باشە با من هەتا شێف خەریکی شتێکە بێ بەردەستیش کەی چونکە زۆر گرنگە بەردەوام مەبەستمان لەسەر مێزەکەمان پاک بێ خۆ لە کاتی ئیشیشا بەردەوام تۆ خانمانیش لە ماڵەوە گەر کار بکەن هەر بەردەستەکە و خۆ هەر پیسە بێتەوە پیسە بێ شێف من ماڵە شتە شکێ شتە ڕژێوانە باشە من زانیاروان مێنە چی ترەکەین ئێستا؟ ئێستا سەمونەکەمان حازرە بۆ زەڵاتەکە تۆستەکە بەڵێ باشە ئەیهێنین. بیرتانە خەمەوە جارێکی تر ئەو سەمونەی کە شێف خەریکێتی هەر سەمونی ئاساییە پارچە پارچەی کرد لەنێو تاوەیەکدا بەم جۆرە سووری کردەوە گەر شێف تۆزە دەست لارکەیتەوە بۆ کامیری بەردەمی خۆت با بیبینن بەو جۆرە لەت لەتی کرد تۆزێ زەیتی زەیتون و ئاڵەتی ڕەشی بەسەرا کرد و لەنێو تاوەیەکدا بەم جۆرە تۆستی کرد واتە کەمێک مەیلەو پسکیتی لێ کرد بەڵێ. باشە ئەوە دوو شتەمان حازرە جارێ ئەوە زەڵاتەکەی بەسەراکەین بەڵێ. یەکێک یانی هەرێکی کەوچکێکە خەینە سەری بەڵێ. من ئەو کارە بکەم بۆ تۆ توانی باش وەڵا مەمنونیشە بم باش زەڵاتەکە جوان جوان تێک بە باشە ئەم جۆرە ئاوا باشە شێف؟ بەڵێ دەست خۆش. ئەگەر نەیخەم. نا نایخەی ئەگەر بترسی یخەی بەس نەترسی وەڵایی نایخەی. تۆزێک دەستم لەرزۆکە بۆیە ئەڵێم با بەم جۆرەیە جا وا هاوکارانم لە گوێ ماڵەنەوە نیشانەی ئەوەیە کە ئیش ناکەی وەڵایی من لە ماڵەوە هەموو شتێک ئەکەم خواردنیش لێنێم. ئەم بەڵام جاران زۆر تۆ شێف بە. شێف بەڵام زۆر زۆر ئازام بڵێ لە چییە؟ لە چییە؟ لە سوورکردنی مریشکە. سوورکردن؟ ئا هیوایەتم هیوایەتم ئەوەیە مریشک بخەمە نێو هەر مریشکێکم بەنێ سووری ئەکەم تر تەماتی تێکەم دۆشاوی تێکەم. هەنێ کات لە خۆتەوە شتێ بکەی خۆش دەرەچێ. ئەمەی کە بینیتان ئەمەی کە بینیتان ئەمە زەڵاتەیەکە یەکسەر ئەتوانی تۆ بەو جۆرە بیخۆی یانی وەکو پسکیتیشە و زەڵاتەکە زەڵاتەکە پێکهاتووە لە خەیار و تەماتە و زەیتون و پیازی سوور و ئاڵەتی ڕەش و پسکیتەکە با بڵێین سەمونەکەشی کە وەکو پسکیت لێ هاتووە لە نێو تاوەیا سووتانەوە بەم جۆرە ئەمە یەکێکە لە خواردنەکان کە ئیتر وردە وردە سفرەکەمان دروست ئەبێت سفرەی بەیانیمان دروست ئەبێت ئەمە زەڵاتەکەمان ئامادە کرد باش بەڵێ ئێستا چەوەندەرەکەیش وا تەواو بێ باشە کاک گاری ئێستا یەک شتمان هەیە چی ئەکەین؟ ئەمە پەتاتەکەیە ئەیهێنین باشە ئەو ئاوەی کردوێتی تۆزێ ئەیگوشین نابێ ئاوی پێوە بێ. ئا پەتاتەکە ئاوەکەی ئەگوشیت. بەڵێ. باشە باشە. بەم شێوەیە. ئێ شێف ئێستا شێفەکانی دنیاش باوەش نەبێ بە ڕەخنە لێمان زۆر پرسیاری ئەوەمان لێ ئەکەن ئەڵێ بریا دەستکێشیان لە دەست بوایە یان شتێ لەو بابەتە بەڵام لە دنیادا شێف دەبێت لەمسی خواردن کا واتە touch ی خواردن کا بزانێت دەست لە خواردن با چۆنە و چۆن نییە بێگومان کە پێش ئەوەی بێتە بەرنامەوە دەستی شتووە تەعقیمی کردووە بە هەندێک مادەی پاککەرەوەی تایبەت و پێشم وا نییە خانمانیش لە ماڵەوە دەستکێش بەکاربێنن کاتێک کە خواردن ئامادە ئەکەن باشە و زۆر لە کوکورساتیش کە زۆر ینی سوورین لەسەر گرنگی و پاک و خاوێنی مەبەستمان لەوەیە کە ئەو بابەتانی کە ئامادەیەکەی بەو پەڕی تەندروستیەوە ئامادەیەکەی تۆ دەتوانی لە ماڵەوە بە دەستکێش ئەمە بکە بۆ خۆت باشە بەڵام پرۆگرامە ئێمە خۆمانەی خوێنە گە بزانین شتێکەیە نایخۆین ئەمە یەک دوو دڵنیابە دڵنیابە لەوەتی یانی من چۆن بڵێی ئیشەکەم و شتەکەم بینیوە بەبێ دەستکێش زۆر پاک و تەمیزترە ئێستا من دەستم وایە یەکسەر چمەی شۆم ڕاست ئەزانم بەس بەردەوام دەستکێشەکە و لە دەست سابوو گوێی نایەتێ. ڕاستە دەستیش ئارەق ئەکاتەوە زۆر زۆر ناخۆشە باشە پەتاتەکەی لە ڕنرابوو پێشتر ئێستا ئاوەکەی گوشی بە تەواوەتی گوشی بەم جۆرە دەرچوو واتە هەر مەیلەوچی لێ هەوەڵا لە کوبات ئێ بەم جۆرە ئەمە چی تری بەسەراکەی شێف ئێستا ئەمە یەک تۆز زەیتی زەیتونی پێوە کەین و ئەچێتە ناو تاوەکەوە بۆی سوور بێتەوە. قۆناغەکانی کۆتاییمان ماوە کە ئیتر کاری سوورکردنەوە و دانانی خواردنەکانن، بەڵام شێف ڕاشی و ماست و هەنگوین و ئەوانە بۆ دواییە ئەوە بەس بۆ بۆ جوانکاری. چەناوەرەکەی نا باش. بۆ بۆ چەوەندەرەکەیە حمسەکەیە؟ حمسەکەیە بەڵێ. باشە. سەوا بەم شێوەیە ئێرە سێکینە ناو تاوەیەکەوە. شێف هاوکارانم پێ بەڵێن چەند دەقەی ترمان پێویستە چەند خولەکی ترمان پێویستە بۆ گەیشتنی ئەنجامی کۆتایی؟ ئەنجامی کۆتایی تقریبا پێنج خولەکێک. پێنج خولەکی تر. باشە غازەکانمان نەکوژێتەوە. ئەگەر غازەکانمان تۆزێک لێرە هەوایەکی هەیە کزەبایەکی هەیە ئەم کزەبایش بێگومان ئەمە گەر لە شوێنێکی داخراو بێت گڕوتینەکەی زیاترە باش ئەمە پەتاتەکە خیتە ئێرەوە شێف؟ نا ئەی ئەمە ئێستا ئەوەی کە لەوێ گوشێ گوشینەکە خستە ئەمەوە ڕۆنی تێ ناکەی هیچ بابا ڕۆنم تێکرد باشە ئەوە شتت لەگەڵ باینجانەکە هەر خەریکی شێف هەمەچەشنی لە خواردنا چەندە گرنگە یانی با من ئەمە چێتاڵە بۆ گرم عەفو هەر لێرە داینم بۆ دوای دانیشتە بەکاردێنین باشە هەمەچەشنی لە خواردنا چەند گرنگە شێف بەدەم قسەکردن و ئیشکردنەوە زۆر گرنگە ئێستا من زۆربەی کات کە ئیشەکەین لە مەتعەم بە هەموو شاگردەکان ئەڵێین ئەڵێم کاکە ئیش و قسە یانی دامەنیشن بەس قسەکەن و واز لە ئیشەکە بێنن و مەبەستی من ئەوەیە زۆرترین خواردن دابنێی چونکە بۆ من بۆ خۆم یەک کێشەم هەیە ئەگەر خواردن زۆر بێ لەسەر سفرە و مێز هەندێکی نابینم پێما بێ پیا تۆزێ ئەین نییە لەگەڵ ئەم ئەوە نییە کە بەردەوام هەموو شتێک بینە لەسەر سفرە جار وایە بەخوا لە شوێنە نانمان خواردووە نێوەر بۆ قسەیەکی خۆشیش ئەیگێڕمەوە نانمان خواردووە لە لە هەندێک شوێن دواتر کە هەستاوین پێتی وڵای ئەو شلەیان خۆش بووە شلەوە من هەر نەبینی. ئاگاشم لێ نەبوو هەر شلەیەکم هەر نەبینیوە. وەڵایی خۆی زۆر گرنگە یانی دائیمەن خواردنەکان زۆر بن بەس کەم کەم. باشە تێگەی؟ ئەمەی کە ئەیبینن ئەمە پەتاتەکەیە کە ئاوەکەی گرتەوە و لە ڕنەی یابوو تۆزە ڕۆنی داخ کرد و لەناو تاوەکەیا دایناوە وا سووری کردەوە. ئەمەش سەمونی تۆستەکەیە کە دوو هێلکەی هێنا لەنێو قاپێکدا هێلکەکان تێکەڵی کرد زەیت و زێتونی تێکرد تۆزێ ئاڵەتی ڕەش خوێ لەگەڵ شیر بەڵام دواتر کە ئەو تێکەڵەی گرتەوە تۆستەکانی ئاوا پێ تەڕ کرد و لە نێو تاوەیەکدا وا سوور دەبێتەوە ئیتر وردە وردە سەیرەکەی. توێشقاڵێک هێلکە، هێلکە و ئەو پێکهاتەیە بەسەر پۆستەکەوەیە. بەڵێ ئێستا تۆزە زەیتی زەیتونمان لێیە سەرەتا بۆی سوور بێتەوە و ئێستا زەیتی گوڵە بەڕۆژەی لێین لەبەرئەوەی هێلکەیش تیاکەین جوان سوور بێتەوە. واتە پەتاتەکە هێلکەیەکیشی تیاکەی؟ بەڵێ بەڵێ پەتاتەکە بە ویستی خۆی ئێستا دوو هێلکە تا سێ هێلکەشی تێیەکەین پەتاتەکە ئێستا مە جارێ تا ئێستا هیچمان تێ نەکردووە. باینجانەکەشمان بەرەو پیشان ئەچێت وەکو بینن کە سوتاوەیتە هەر ئاوا ئەکەی تێکەڵەکەی لێ ئەکەیتەوە بۆ خمسەکە زۆر زۆر باش لێ ئەبێتەوە. ئێ هێلکە بێنە بۆ یەک هێلکە. کاک ئاری ئەبێ ئێستا باینجانەکە هەلکەین ئەو کاتە بچینە سەر ئەوەی تر. من بەم بەیانیەوە نەم برسیە کە وا بینم ئاوهایە هەر حەزەکەی بیخۆی. دانیشین بۆی. بۆنیشی زۆر خۆشە یانی لەم کەشە کراوەیە بۆنێکی زۆر تایبەتی هەیە. حەزەکەم هەر بزانن دووبارە بیڵێمەوە ئەم شتانە هەر ئەوە نییە بڵێی ئێمە هەر ئەمە ئەکەین دڵنیا بە شتی زۆرتر هەیە بەس بۆ بینەران من بیرەکەمەوە چ شتێک باشە و چ شتێک بۆ ئەوان ئاسانترە. ئەوە لێکەینەوە باینجانەکە؟ بەڵێ. با بچین باینجانەکەش لێکەینەوە کە بۆ حمسەکە ئامادەمان کردووە و دەما ئەمەشمان پێویست نییە جارێ وانیە؟ نەخێر. ئەمەی سەر مێزەکە هیچی لێ نەمێنێ بۆی وردە وردە خواردنەکانمان دابنێین. بەڵێ یەک شتی تریش ئێمە پێشتر ئاگادار بن بینەران چەوەندە چکە تۆزێکی پێچێ زیاتر کاتی زیاترێ هێم پێشتر تۆزێک کوڵانە بوومان باشە بۆ ئەوەی لە کاتی بەرنمەکەمان نەگرێ. زۆر باش بەنجە ناو بە پیشانیش زۆر زۆر خۆشە هەروەکوتریش کاچی بۆ سەیرانێک مەرج نییە تەنها گۆشت بخەیتە سەر خەڵوز و بیخۆیەوە هەندێک بەنجانێ بیخەرە نێو خەڵوزەکەەوە چەند خولەکێکی پێچێت ئەپیشێت هەندێک لیمۆ خوێی بکە بەسەرا خۆ یەکێکە لە خۆشترین خواردنەکان لای هەندێک لیمۆ خوێ سیر و ماست سیر و ماستیش ئەویانم تاقی نەکردۆتەوە من تۆزە لەگەڵ کەمتر لەگەڵ سیرا بە تایبەتی بۆ خواردنی بەیانیان لەگەڵ سیرا هەرنی بەڵام ئەو تۆ داشت ناوە بە سوودە و هەر کەسانێک دەیخۆن و ئارەزویان لێ هەیە ئێ. ئینجا باینجانەکە ئێستا پیشاوە جوان. باشە زۆریش گەرمە ئەزانم ئاگام لێتە. ئەیکەینە ناو grinder ەکەوە. بەشی ناوەوەی هەتا بەشە سپیەکەی ناوە بەڵێ شیرینەکەی توێکڵەکە بۆ توێکڵ نابێ وانە ڕەنگی ئەمسەکە شتێکەیات بزەبت یەک دوو پارچەی هەر تێکەوێ بەس خۆشە تامی خەڵوزەکەی گرتووە ڕاستە ئێستا ئەمە باینجان باشە ئەمە دوو دەنک سیرە کردم بە دوو کەرتەوە تێیەکەین باشە و لێرە ماست ماستی یۆنانی. هاوکاران پێمان دەڵێن زۆر دەست و برد کەن تەنها چەند خولەکێکمان ماوە بۆی بتوانین بە خێرایی خواردنەکان نیشانی بینەرانمان بین خانمان دەتوانن بۆ ئەم نیوەڕۆیە ئەم نەوەڵا بۆ بەیانی بۆ خواردنی بەیانیە بەس قەیناکە جار ئەکاڵم نیوەڕۆ ئەوانەی کە لە خەو درەنگ هەڵاسە نەتوانە ڕەمزەمەش خۆن وایە ئەگەر نانی بەیانیتان خواردووە توان بۆ سبەینێ ئەمڕۆتان خواردوتان سبەینێ سوودی لێ ببینن بەڵام دڵنیاتان ئەکەم ئەو زۆرینە وان ئەوانەی کە دەوامیشیان نییە تا نیوەڕۆ تا یانزە ئەخەوێت ئێ نیوەڕۆ هەڵاسی هەر ئەبێ نانیشی بەیانی بخوات تۆ توانی هەر سوود لەم جۆرە خواردنانە وەربگریت و وەکو ژەمی بەیانیت بەکاری بهێنیتەوە ئێ ئێستا مە حازرە ڕاشی و تێکردەوە بەڵێ باینجانەکە باینجانەکەی هێنا ناوەکەی دەرکرد ماستی تێکرد ڕاشی تێکرد لیمۆیەکی کرد بەسەرا و بەم جۆرە داینا و ئەمە ئەیهاڕێت بە تەواوەتی ئەیهاڕێت بۆی حمسێک دروست بکات بۆ نانی بەیانی ئێ شێفەوە ئێستا خەریکی چی؟ ئێستا خەریکی ئەم شتانەیم کە لەسەر ئاگرەکە هەیە باشە و شەنەوەرەکەمان تەواو بووە. ئێستا هێنم ئێن لە ڕنە و باش کۆتایی بە پرۆگرامی ئەمڕۆ هێنین. واتە ئەوەنەمان نەماوە. نا نا ئەوەنەمان نەماوە بەس. نانی بەیانی لە بیر مەکەن هیچ کات بینەرانی خۆشەویست زۆر زۆر گرنگە نانی بەیانیەکەت نانێکی پاشایانە بێ وەکو وتمان ئەمڕۆ کۆمەڵێک کەرەسەی زۆر سادە، کۆمەڵێک خواردنی زۆر تایبەت. سەڵاتەکەی کە بینیتان پێکهاتبوو لە تەماتە، خەیار، پیازی سوور، دیارە بێگومان ئاڵەتی ڕەش و تۆزە خوێ بوو. سەمونەکەش بە هەمان شێوە تۆزە زەیتی زەیتونی لێ درا و بە هەمان شێوە ئاڵەتی پێ کرا، خرایە سەر تاوە تا سوور بۆوە، واتە کرا بە پسکیت و بەم جۆرە دانراوە بە شێوازێکی زۆر جوان و ناوازەی وەرگرتووە. کەرەستەکانیش ئەمڕۆ بینیتان بۆ حەمسەکە چەونەرمان پێویست بوو، باینجان، باینجانەکەی پیشان لەسەر ئاگر، واتە داخی کرد تاوەکو تێکەڵەکەی بتوانین لێ بێتەوە، سووتانی. ڕاشی و ماست لەگەڵ هەندێک لیمۆی تێکەڵ کردووە ئێستا چەوەنەرەکەش تێکڵەکەی لێ کاتەوە و جارێکی تر دایەنێ هێلکەش هەر بۆ حمسەکەیە وانە؟ نەخێر هێلکە بۆ پەتاتەکەیە بۆ پەتاتەکەیە ئاخێتە نێو پەتاتەکەی کە لەسەر تاوەکەی پەتاتەی لە ڕنەیە و ئاوەکەی گوشی یەک تۆز ڕۆنی بۆ داخ کرد لە نێو تاوەکەی ئەو داینا ئێستا دوو هێلکەشی تێکات پەتاتەکە بێتە خواردنێکی جیا بەڵێ بەڵێ نیە بەس هەر breakfast انی هەر بەیانیانە بەڵێ بۆ خواردنی بەیانیان ئێستا تێکەین باشە ئەوەی کە بینیتان پەتاتەکەی لە ڕنەیاوە شێف هاوکاران پێمان ئەڵێن کاتمان نەما دیارە پەتاتەکەی لە ڕنەیا و هێلکەکەی تێکرد هاو شێوەی ئەویش تەقریبی وەکو هینێکی لێیە وەکو جۆرێک لە هێلکە و ڕۆن کە سوورێکی تۆ لە نێو ڕۆنا دایەنیتەوە. بەڵێ من هەر وتم بەو جۆرەشی لێیە. ها وتم ئاڵەتی پەتاتە ڕەشی و لەسەرا کە تۆزە خوێ. پەتاتە توانی قیمەی تێکەی لەگەڵیا هەچ شتێک کە تۆ حەزی لێی بێ و بە دڵت ڕاستە بێ باشە. ئەتوانی لەگەڵیا بەکاری بێنی. ڕێک وەکو هێلکە و ڕۆنی لێ هاتووە گەر هاوکاران بیبینن. ئەمە لەسەر ئاگرەکە چاوەڕێین گەرم بکات. باشە ئێستی تر تەنە پێما بێت تەنها کاتی دانان و دروستکردنی حەمسەکەمان ماوە. ئەمەی تر بەسی نییە شێف ئەمە تر بەسێتی ئەمەش سەمونی تۆستە لە بازاردا هەیە بێگومان سەمونی تۆستەکە شێف دوو هێلکەی خستە نێو قاپێکەوە بەم باسی کێمە بکەم شێف ئەگەر بیریشم چوو قۆناغێکی پێم بڵێرەوە. شێف دوو هێلکەی خستە نێو قاپێکەوە لەگەڵ ئەوەی کە خستە نێو قاپێکەوە پێم وابێت ئەگەر هەڵە نەبم شیرەکە خستە ناوەوە شێف شیر و شیر و لیمۆی تیا نەبوو وانیە؟ شیر ئاڵەتی ڕەش زەیتی زەیتون زەیتی زەیتون تێکەڵی کرد لەگەڵ هێلکە سەمونەکەی خستە ناوی واتە جوان جوان پێوەی نووسا دواتر خستێ نێو تاوە بەم جۆرە سوور بووەوە واتە بەم جۆرە دانراوە ئێستا ئەمە یەکێکە لە خواردنەکان و بۆنی زۆر زۆر خۆش و هەستەکەم زۆر زۆر بەتامیش بێت ئەم جۆری دووەمی خواردنەکە لە کۆتاییە بەس بەسەراکەی بەڵێ باش ئەوە لە کۆتاییشا هەنگوینیشی کرد بەسەرا ئیتر تەواو بۆ خواردنە ئەمە ئیتر ئامادەیە بۆ خواردنەکەمان ئینجا دێینەوە سەر کۆتا شت کە پێشکەشی بکەین ئەمڕۆ دروستکردنی حمسەکەیە کە پێویستمان بە چەوەنەرە ڕاشی بوو ماست بوو تۆزێک لیمۆ چەوەنەرکە بێ بکوڵێنی بەم جۆرە پێستەکەی دەرەوەی لێ ئەکەیتەوە ئەیخەیتە نێو عەسارەیەکەوە و ئەم ئامێرە وردیەکەی تەواو تەواو تاوەکو هاوشێوەی حەمسەکی لێ ئەم حەمسەکار بەجیا شەخورێ یان بەشتی ترەوە توانی بیخۆی بە نانەوە بە یان نانە ڕەقەکان کە هەیە بەڵێ وانە بەڵێ باشە ئێستا تا شێفەوە هاڕێت بێگومان کە باسی ژەمی بەیانییەکەین هەر ئەمە نییە، هەیە حەزەکات پەرداخێکی شەربەت بخوا، هەیە حەزەکات پەرداخێکی شیر بخواتەوە لەگەڵ خواردنی ژەمی بەیانییە، هەیە ئارەزووی لە خواردنی چایە لەگەڵ ژەمی بەیانی، ئەمانە تۆ بابەتی ترن تۆ دەتوانی بیانخۆیت لەگەڵا، بەڵام سەرەکیەکان و ئەوەی کە بینیمان زەڵاتەیەک بوو بەم جۆرە، ئەم جۆرە تۆستە بوو کە هێلکە و شیر و لیمۆ و لیمۆی تیا نەبوو، هێلکە و شیر بوو لەگەڵ زەیتی زەیتون لەگەڵ خوێ و ئاڵەت تێکەڵی کرد دواتر هەنگوینێکی بەسەرا بەم جۆرە دەرچوو. سمێک تۆ زەیتی زەیتونە. حمسەکەش ڕەنگی زۆر زۆر جوان دیارە هەستەکەم مەیلە و. پەمەییە سوورە چییە؟ حمسەکەش وەکو وتی لەگەڵ ئەو نانە ڕەشانە تەنها ئەومان ماوە دایبنین وایە؟ بەڵێ بەڵێ. تەواو هیچ بەس لەگەڵ پەتاتەکەش وانیە؟ پەتاتەکە پێگەیشتووە؟ پەتاتەکەش پێگەیشتووە بەس ئەم غازەکانمان تۆزێ هەواکەی کوژێنێتەوە کاگاری. تەنها خواردنی پەتاتەکە لەگەڵ حمسەکە ماوە پیشانی بینەرانمانی بەین نیشانی بینەرانمانی بەین تاوەکو بزانن ئەم خواردنانەی کە ئەمڕۆ دروست کراون پێکهاتبوون لە چی؟ ئەو شتەی شێف ئاگام لێ بوو شتێکی ترت تێکرد چی بووەوە؟ خوێ بوو؟ ئەمە بەس خوێ و بیبەری ڕەشم بەس خوێ و تێکردووە. بیبەری ڕەش واتە لەنێو حمسەکەیە کە چەوەنەرە و ماست و ڕاشی و سیر ئەمانە دانرا تۆزە خوێ و ئاڵەتیش لەگەڵ زەیتی زەیتون. ئەگەر ئەمە بشۆین شێف بۆی بتوانین حمسەکە نامەیە دانێن وانە باش باشە مەش بە تەواوەتی خەریکە تێگا بەس نابێت تێکی بەی تێکی نایەم نانا لە هێلکە ڕۆنا باشم شێف خەمە ئەوەت نەبێ ینی دەستێکی باڵام هەیە لە هێلکە ڕۆنا بە تایبەتی زۆر ئارەزووم لێ لە نێو تاوەی فافۆنا چونکە تامی هێلکە ڕۆن لە تاوەی فافۆنا تامێکی تری هەیە لە هەمان کاتیشدا ئەو ڕۆنەی کە هێلکە و ڕۆنی پێەکەی بزانی چ ڕۆنێک بێت ئەوەش زۆر زۆر گرنگە بۆ تامەکەی لە هەمووشی خۆشترەوەیە کە تۆ هێلکەکە و هێلکەی کوردی بێ واتە ئەو هێلکانە نەبێت کە ئێستا هەندێک لە پرۆژەکانە هەیە ئەوانەش خراپ نین بەڵام هێلکەی کوردی تامێکی تری هەیە بۆ نەساردیەکەی نییە و دەتوانی یەک تۆز ئاڵەتی ڕەشیشی تیا بکەی ئەوە هەر زۆر زۆر خۆشترە شێف ئەمە هیچ هەڵگێڕانەوەیەکی نایە وانیە؟ نەخێر. جا شێفێک ئینیش هەیە ئەوە شتە هێنێتە ئێرە ئەوە نایباتەوە شوێنی خۆی پەرشوبڵاوێکی هەیە لە کاتی ئیشکردنا بەڵام دواجار خۆی کۆکاتەوە زانێ لە کۆتایەکەیا چی ئەیاتە دەستەوە گرنگە بۆ خۆی حمسەکەش وەکو ئیبینن زۆر زۆر بە شێوازێکی جوان دایناوە ڕەنگێکی جوان و تایبەتی هەیە و دیکۆرێکی زۆر من بۆ خۆم حەمسی وام نەبینیوە تا ئێستا ئەگەر بیبینن زۆر بەلامەوە سەیرە چەوەنەرەکە ڕەنگەکەی ئاوا لێ کردووە بەڵام زۆر تایبەتەوە ئەمە دەتوانین لەگەڵ سەمون و نانی تایبەتیە بیخۆیت و یەکێک بێت لە خواردنی ژەمی بەیانیانە شێف تەنها ئەوە ماوە با دایبنین و بچینەوە لای هاوکارانمان بۆ ستۆدیۆ دیارە هاوکارانم ڕگە و بابەتی تریان هەیە ڕۆژانە ئێوە چاوتان لەسەر پرۆگرامی ڕۆژێکی نوێ بێت بە زۆرترین زانیاری هەمەچەشن ئاشناتان ئەکەین لە هەموو بوارەکان لە بواری تەندروستی بێت کۆمەڵایەتی بێت دەروونی بێت ئیترەوە بواری خواردن دروستکردن بێت پزیشکە بەڕێزەکانمان لە ڕووی تەندروستیەوە خواردنی بەیانیانتان زۆر جار لە نێو بڕگەکاندا بۆ دەخەنە ڕوو دیزاینەرە بەڕێزەکان ئەوانەی کە خانمانی دەستڕەنگینن دەتوانن بێن هەر خاتوونێکیش پێی خۆشە لە نێو بڕگەی شێفدا خواردنێک دروست بکات خواردنێکی تازە بێت بۆ بینەرانمان بێگومان دەتوانێت سوود ببینێت تەنها یەک خولێکیان داوینەتێ بۆی کە خواردنەکان ببینن باشە لەبەرەوە هاوکارانم لە ستۆدیۆ پەلیانە زانم میوانی ترمان ڕاگرتووە بە سوپاسەوە بۆیان دیارە بێگومان میوانەکانمان دڵ و دەروونێکی گەورەیان هەیە دێنە ئێرە خزمەت دەکەن ئەمە ئەوەش تایبەتە شێف تۆزێک ئاوا ڕایگرە با تۆزە هاوکارانم بتوانن دیمەنەکان وەرگرن. باش تۆزێک لە یەکەو ڕۆنەچە کە کەمێک بسووتێت زیاتر واتە تۆزە زیاتر ببرژێ بەڵام پەتاتە بۆ مەیکەی بینن ئاوەکەی تەواو گوشی هێلکەی تێکرد و بەم جۆرە دایناوە و هەندێک ئاڵەتی ڕەشیشی کرد بەسەرا بەم جۆرە خواردنی ژەمی بەیانیمان ئامادە کرا و. تەواو وانیە شێف هیچمان نەماوە. یەک شتی ترمان ئەو چێ ئەو هینەی ڕانەقەلەکە چی لێکەی با خێراش ئەوە پیشانی بینەرانمان بەین. ئێستا هێنی. خستووتە ناو تاوەوە؟ بەڵێ. باشە ئەو ڕانەقەلە کە هێناوێتی کاڵین ڕانەقەڵ مەبەستمان لەوە نیە ئەمە وەکو شێوازی پەنیرن لە مارکێتەکاندا هەیە تۆزێک لەنێو تاوەکە گەرمی کردووە بەم جۆرە تۆزێک سوور بووەتەوە ئەوەش ئەخەیتە ناو سەمونەوە وانیە؟ نەخێر ئەوە لەگەڵ هینەکە دایەنێ. هەرچی مدام ڕۆشتەکەم وا دەرنەچوو. باش ئەمە لەگەڵ چیا دایەنی دەی؟ ئەمە لەسەر لەگەڵ هینەکە دایەنی. لەگەڵ کامەیە؟ لەگەڵ زۆر باش. ئا لەگەڵ پەتاتە و هێلکەکەیە. بەڵێ. تەواو وانیە شێف؟ تەواو. بینەرانی خۆشەویست ئەمە بەشێک بوو لەو خواردنانەی کە بۆ ژەمی بەیانیان پێویستە کات ئێوە بەکاری بێنن وەکو بینیتان زەڵاتە سەمونی تۆست حمسێک لەگەڵ پەتاتە و هێلکە و بەم جۆرەش ئەو پارچە ڕانەقەلانە بەم جۆرە خواردنەکە پێگەیوە بە هیوای سفرە و خوانەکانتان هەمیشە ڕازاوە بێت دەستی شێف شکار ئەحمەد خۆش بێت بۆ ئامادەکردنی ئەم خواردنە تایبەتی ژەمی بەیانیان.